بەخێر بێن بۆ 13هەمین ساڵ یادی بەرز و پیرۆز ڕاگرتنی سەروەریەکانی دۆڵی جافەتی و ڕێزگرتن لە تێکۆشانی کەڵە پیاوی کوردایەتی و تێکۆشان و مادوونەناسی پیاوی ڕۆژە سەختەکان و هەڵگیرسانەوەی شۆڕشی نوێی گەلەکەمان پیاوی سەرۆک کۆماری و بەڕێوەبردننی وڵاتداری جەنابی ئیمام جەلال بەخێر بێن سەرچاوەکانمان 13هەمین ساڵە لێرە یادی تێکۆشانی پیاوێکی وەکو جەنابی ئیمام جەلالەکەینەوە کە هەموو ژیانی خۆی لە پێناوی ڕزگاری و سەربەستی و ئازادی و خۆشگوزەرانی بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان سەرف کرد یادی تێکۆشانی خەڵکی دۆڵی جافەتیەکەینەوە کە لە سەرجەم شۆڕشەکانی گەلی کووردا ڕۆڵی بەرچاوی هەبووە لە بەرگریکردن و تێکۆشان و قوربانیدان و گیانبەخشین یادی شۆڕشی نوێی گەلەکەمانەکەینەوە کە یەکەم بەیاننامەی دەستپێکردنی شۆڕشی نوێ لە خەباتی چەکداری لە تەنجی مادێنە و لە گوندی هەڵەدنەوە دەستی پێکرد یادی بردومانی گوندی سەرگەڵوو یاخسەمر مالومە چۆخماخ سنگر مێوڵاکە سێکانیان سەرمۆر شارستێنی شەهیدان سێدەری ئەنفال گوندی یاکان و بۆمەزەڵ و خوڕخوڕە گوندی گەورەدێ و کانیمێ و بەرزەدێ گوندی باڵخ و گاپیلۆن هەموو ئەو گوندانەی ئەم سنوورە ئەوانە بوون کە بەرگریان لە شۆڕش و پێشمەرگایەتی و مقاومەت دەکرد ماڵەکانیان هەمیشە لەسەر پشت بوو بۆ پێشمەرگە شەکەت و ماندوانەی کە لە داسانەکانی دابان و داسانی قەیوان ماوەت و داسانی ڕزگاری و بەرگریکردنی ئەنفال ماڵیان لەسەر پشت بوو بۆ خزمەتکردنی ئەو پێشمەرگانە